ئەی هەزار ماشەڵا جوانم جوانن دوو چاوی ڕەشت، دەڵێی مانگی چاردەیەم هەردوو سەر کوڵمەی گەشت. ئای هەزار ماشەڵا جوانم جوان دوو چاوی ڕەشت، دەڵێی مانگی چاردەیە هەردوو سەر کوڵمەی گەشت. ئاوات و ئارەزوومم تاوێ بێمە باوەشت، تێر نابم لە تەماشا و لە لەنجە و لاری لەشت. خواوەم لەگەڵ کا لە ژیان ببمە هاوبەشت، خوایە ئەو کچەم بۆ من بێ سەد جار شوکرم بە بەشت. ئای دێتە بەر دەرگای عەوشەی جوانە بەو کراسە ڕەشەی، خوایە ئەو کچە بۆ من بێ سەد جار شوکرم بەو بەشەی. ئای دێتە بەر دەرگای عەوشەی جوانە بەو کراسە ڕەشەی، خوایە ئەو کچەم بۆ من بێ سەد جار شوکرم بەو بەشەی. بە مەلای ڕازی نابی مارەی دەکەم لای قەشەی، ئاوات و ئارەزوومم ببخاتە ئەو باوەشەی. هەرچەندی نیگای دەکەم هەر تێر نابم لە نەشەی، سووتام ئاگرم تێبەر بوو لە سوێی ئەو چاوە ڕەشەی. خەڵکی هەموو پێی زانی کەوتمە بەر تانە و تەشەی، داکی و برایە گەورەکەی لە من دەکەن هەڕەشەی. دەڵێن قەچیژی خۆمان نادەینە ئەو چاوەشەی، ئیسەی نوات و نۆی خوایە هەر فول بێ نەشەی. کاک ئەحمەد سلێمان سڵاو لەو چاوە ڕەشەی، سڵاو لەو چاوە ڕەشەی. ئای چی بکەم خەمی دووری تۆ هەر ناگام بە خولاسەی، ڕۆیشت و بەجێهێشتم لەناو خەم و وازواسەی. ئای چی بکەم خەمی دووری تۆ هەر ناگا بە خولاسەی، ڕۆیشتی و بەجێهێشتم لەناو خەم و وازواسەی. من چی بکەم کە گوێ ناگرێ لەو هەموو قسە و باسەی، ئەو ڕۆژانەی لەبیر چوو بەسوود نەچووینە پیاسەی. دەتگۆ تەنیایی تۆ ئەمە و هەر تۆ ڕۆح و هەناسەی، دەیگۆ تەنیایی تۆ ئەمە هەر تۆ ڕۆح و هەناسەی. ئێستاش بوویتە دوژمنم خینم دەکاتە کاسەی، نەخۆشی ئەو ئیسەیەی دەخوڵقێنم حەماسەی. بۆ هاڕون هەڵچیە دەڵێ لیوان ڕیاسەی، بۆ هاڕون هەڵچیە بۆ هاڕون هەرچیە دەڵێ لیوان ڕیاسەی. پایەدار بێ کاک ڕەسوول گوێم دا ئەو بەندە خاسەی، کاک سوڵتان لێرەیە بە من ناکرێ پێناسەی. لە خۆشی ئەو سەبوورەی دەیدوورم وەک دەڕاوسەی. ئای پیاو سەری سوڕ دەمێنێ لە نازیەوە ئیبلیسەی، هەزار ماشەڵا جوانم بەو تەنورە و قەمیسەی. ئای تێر نابم لە تەماشا و لەنجە و لار و ڕاقیسەی، عاشانە سەرێ ناکەم لە پاش چاوی بەرقیسەی. دوو ڕۆژ جارەک نایبینم ئای لەو بەختە نەگریسەی، وەختە لە دین وەرگەڕێم ڕوو بکەمە کەنیسەی. بۆ هەڵمەت مەنتشیا بە دووربی لە عادیسەی، پایەدار بێ کاک ڕێبەر دانیشتوە لەو مەجلیسەی. خاڵە ڕەسوور جوانە زۆر قۆزە بەو قەمیسەی، بۆ خاڵە ڕەسووریە و زۆر شازە بەو قەمیسەی. جوانی وەک تۆی تێدا نیم کۆیە و سلێمانی و هەولێر هەرچەند نیگای تۆ دەکەم لە تەماشات نابم تێر بەعسێک لە کۆنە یاڵت بۆت دەنووسرێ بە سەد خێر دەست هەڵناگرم لە باڵت لای ملم دەن بە شمشێر زولفت ڕیحانە ڕەشەی باڵت ڕێکە وەک بلوێر بۆ هەژار خۆش ناوێ ڕەبی بژی کوڕی شێر شادی کاک ئیسماعیلی دەک ئاوەدان بێ هەولێر لە خۆشی ئەو ڕەوەندەی لە بۆی دەڵێم هەزار دێر دانیشتنی تۆ خۆشە لە گفتوگۆت نابم تێر پایەدار بێ کاک ڕەوەند لێم بۆتە تۆنی ملێر بۆ خاڵە ڕەوەندیم لێم بۆتە تۆنی ملێر. ئای خۆزگە لە دارەی دنیام ئەو چۆڵە یارم وایە و دڵداری دیم نەدەکرد بەعایەت لە دنیایم. ئای خۆزگە لە دارەی دنیام ئەو چۆڵە یارم وایە و دڵداری دیم نەدەکرد بەعایەت لە دنیایا ڕێگای مزگەوتێم دەگرت چونکە خانەی خودایە تۆ بێ شیوە دڵم دەکرد وەک یوسف و زولەیخایە ئێستاش خودایە بمداتێ نیازی ئەو دڵم وایە خاترجەم دادەنیشم لە دەرچی خانەقایە تۆبە دەکەم بە دڵ و گیان دەست دەکەم بە دوعایە بە یەک بگەن شیژ و لاو هەر کەسێ بە وەفایە بۆ ڕێباز مەسیفی خاڵە باسید نەدوایە پایەدار بێ ئیسماعیل کوردی ڕوکنی دنیایە بەندەی هەژار خۆشناویش با نەڵێ ناوم نایە شادی سەبووری یاخییە ئەو لەو مەجلیسەیدایە بۆ سوڵتان بەختیاری کوردی ڕوکنی دنیایە شادی ڕێڤار بلباسی دۆستێکی بە وەفایە پایەدار بێ کاک هاڕون مەردە عەتەم میتایە ئیسەی نۆ ئەتوونۆی کوردی ڕوکنی دنیایە مەمنونی ئیسەی من سوێندە وەڵڵا و بیللایە. ئەی قەت باریکەتی لە کۆ هێندە بە لەنجە مەڕۆ. هەرزانم بۆ چاوێکت خانم ڕەزایە و شنۆ یاری بێ شەرت و بێ تۆ یاری بێ شەرت و بێ تۆ دنیام ناوێ بە بێ تۆ هەدوای دەردەکەم سرۆ لەگەڵ من مەیکای درۆ حەولێشی ڕاستم بەرێ دێم بۆ زێژواندم بەرۆ هیچ کەس وەک تۆ جوان نییە لە زولف و چاو و برۆ لە بەرا و قژەی دەمرم تازەی شوشتووم بە شان بۆ لە بەرا و مەمکەی دەمرم خڕی کردووە وەک لیمۆ دەست هەڵناگرم لە ماڵێ سەرم ببڕن بە چەقۆ بۆ عەمە یاخیە جوانی بۆ دڵێ مەشۆ پایەدار بێ کایسا ئاوەدان و هاتوونۆ بۆ ئەحمە سلێمانیش دایکی بۆی نەکا ڕۆڕۆ شانی کاپتن عەمەش هێن مەردە بۆ تا هەڵۆ هێن مەردە بۆ تا هەڵۆ. ئای بێ باڵای تۆ نامهەوێ قەسری سەرۆک جەمهوری گەر باوەشی تۆ نەبێ. ئارام ناگرم لە دووری باڵای بەرزی تۆ نەبێ بەچی نایە سەبووری لە بەراو سینگت دەمرم بۆ تەکاشی فەخووری لەسەر سینگت دەخەوم وەک دۆشەک و مافووری چون لەگەڵ خۆم ماتیە شاری ئارامە سووری ئیسەی نۆ ئەتوونۆی پایەدار بێ خوایە پایەدار بێ خوایە دەڵێی شێری جەسووری پایەدار بێ کاک هاڕوون پایەدار بێ خوایە مدەتێکە لێم دووری. زانیار دە عەشری پێ بکەم بە ساز و بە سەنتووری. دیسان سوێن دەخۆمەوە بە خوای تەنیا و تاکە، دنیا مەرگ و مردنە دەڵێن هەر چاکە چاکە، لە تۆش سەرت هەڵبڕە سەیری هەموو دنیاکە، زەمانەکەی گۆڕایە کێ لەگەڵ کێ دڵ پاکە، هەمووی یەک کلاوچییە کەس لەگەڵ کەس ڕاز ناکا، یەکێ لە ژیان غەریبە عەشق سست و چالاکە، بۆ کاپتن حەمەیە مەردە زۆر کوڕی چاکە، شادی هەژار خۆشناوی لە دوژمنان بێباکە، من سەبورم خۆش دەوێ لە نێو کوردستان تاکە، بۆ سوڵتان بەختیاری عیسا بۆ دوژمن ناکا، پایەدار بێ ئیشەڵا با نەڵێ یادم ناکا، ماندی و خەستە و هیلاکە بانگم لێ دەکا کاکە، دەمێکە لێک تۆراوین باش بینە و چاکە، زانیار بە قوربانت ئەو شۆ عەشری پێ ناکا، من زانیارم خۆش دەوێ لە نێو کوردستان تاکە، لە نێو کوردستان تاکە. هەی هەی مەستم بیللا مەستم، هەی مەستم وەڵڵا مەستم، هەی مەستم بیللا مەستم، عەشقی بازن لە دەستم، هەفتەی جارێک دەیبینم 24 سەعات مەستم، ژینی خۆشم نەدیوە و بەو کەسەی دەیپەرستم. ئەی ئەو جوانیەی بە تۆدایە خودای ئاسمان و عەردی، بەژنت باریک و ڕێکە لێ جوانە جلکی کوردی، مەمکت لەبن کراسان سەریان هەڵداوە گردی، ئاوت مەزارە شینی تێر ماسکەم گەرمی زەردی، خۆزگەم بە زاری زاران دەستم لەملی نەکردی، جاران تۆش عاشقم بووی بۆ من دەژیا و دەمردی، بە نەعلەت بێ ئەو کەسەی بە زۆر بە بووکی بردی، دەنا دەمزانی چاوڕەش تۆ دڵ پاک و بێگەردی، ئیشاڵڵە لە ژیانی هەر دەژی بە نامەردی، خۆزگە کوێرایی دابە سەری دابە لە بەردی، تاکو تەنیا مایمەوە دەناڵم بە سەد دەردی، پاشی بەژنێ باریشی سۆفیم لەسەر دوگوردی، ئیسماعیل مامە سێنی ئەوەی یادم لێ کردی، بەعسی مامە سێنی کوێر بم لە بیرم کردی، شادی سەبور یاخیە هەڵۆی سەر شاخ و بەردی، شادی هێمنە ڕەشی کوێر بم لە بیرم کردی، دۆستی ئارامە سوریە و کوێر بم لە بیرم کردی. ئای لێ جوانە کراس و کەوێ شوو ناکا سەرما هەوێ، لە عومری منداڵیەوە هاوچا جوانم خۆش دەوێ، جاگەر قەولم پێ دەدا بۆی دێمە ژوانی شەوێ، باسکم بۆ بکا بە سەری بە زووت خەومان لێ بکەوێ، لێرە ماڵمان بار دەکا یەکسەر ڕستە هەنگەوێ، بۆ ئەمەی یاخیە لەو چاوە خۆشتری دەوێ، بەندی کاکە هەژاریە زەڕبەی بە دوژمن کەوێ، بۆ سوڵتان بەختیاری سڵاوی لێ بێ لەوێ، ئیسماعیل مامە سێنی بوویتە بازی نوێ.